الرحیم الحمد لله وکفی والصلاة والسلام علی نبینا المصطفی محمد وعلی آله وصحبه اهل الصدق والوفا اما بعد. خوشک و برایانی بەڕێزم هەموو لایەکتان السلام علیکم ورحمة الله وبرکاته. بەڕێزانم لە حەڵقەی ئەو جارەی ناساندنی تەفسیرەکان و و هەروەها شێواز و ڕێڕەوی زانایانی تەفسیر لە خزمەتتان دابین بۆ تاوتوێکردن و دەردەشەکردن و گەنگەشەکردنی بابەتێکی دیکە لەو بابەتانەی کە پێویستمان پێ هەیە بیزانین بۆی کەوا لە دنیای تەفسیر و و هەروەها لە شێوازی موفەسیرینەکان و ڕاڤەکارانی قورئانی پیرۆز شارەزا ببین و ئاشنا ببین. عەزیزانم زانایانمان خوای پەروەردیگار لێیان ڕازی بی و جەزای خێریان بداتەوە لۆ ئەو خزمەتەی کەوا پێشکەشی ئوممەتیان کردووە لە تەفسیرە. طبعا ئەمە بەر لەوەی کە بچینە سەر شێوازی تەفسیری پێغەمبەر و صلی الله علیه وسلم، تەفسیری صحابە و تەفسیری شوێنکەوتوانی صحابە کە پێیانە گوترێت تابعین و هەروەها و جار تابعی تابعین و دەستپێکی دروستبوونی یاخود نووسی تەدوینی تەفسیر و تەفسیر بە کاملی و لە پاشانیش دروستبوونی مەداریسەکانی قورئان و تەفسیری قورئان و شێوازەکانی تەفسیر چەندن. ئەمە پێویستمان بەوەیە بزانین پێگە و هەروەها مەقام و دەرەجاتی موفەسیرین چەند جۆرن. یعنی خۆتان ئەزانن موفەسیرینەکانی قورئانی پیرۆز ڕەحمەتی خوای پەروەردگاریان لێبی یەک ئاست نین و یەک مستەوا نین، یەک شێوازیش نین، بەڵکو چەند تەبەقەیەکیان هەیە، چەند چینێک یاخود چەند پلە و پایە و مەنزیلەیەکیان هەیە کە هەریەکەیان لە سەردەمی خۆیان بە شێوازێک لە شێوازەکان توانیتیان قورئانی پیرۆز تەفسیر بکەن. جا ئێمە بۆ ئەوەی کە ئاشنا بین بەو پایانە پێویستمان بەوەیە بیان ناسین ئەو پایانە یەک یەک، چونکە گەر بێت ئەو پایانەمان ناسین ئەو جار تێدەگەین قورئان بە چ مەرحەلەیەک تێپەڕیوە لە مەسائلی تەفسیرە. چ بەقەدەر ئەوەی کە ئەتوو لە تەریخی تەفسیری قورئان شارەزابی، بەقەدەر ئەوەندە عەقڵت تەعامولەکە یان باشتر تەعامولەکە لە هەڵبژاردنی ئەو تەفسیرانەی کە ئەتوو پێویستت پێ هەیە لە بۆ گەیشتن بە مەعنا و هەروەها مەقاسید و مەدلولات و مەفهومی قورئانی پیرۆز ئەوەی کە خوای پەروەردگار جل جلالە لە بۆ ئێمەی ناردووە. طبعا پێغەمبەری خوا صلی الله تعالی علیه وسلم بە یەکەمین مفسری قورئانی پیرۆز دادەندرێ کە دوایە باسی ئەکەین چۆن پێغەمبەری خوا صلی الله تعالی علیه وسلم تەفسیری کردووە، ڕۆڵی چ بووە لە تەفسیری قورئانی پیرۆزە. لە دوای ئەو صحابەکان، صحابەی پێغەمبەری خوا صلی الله تعالی علیه وسلم کە لە خزمەت پێغەمبەری خوا بووینە علیه الصلاة والسلام، ڕۆڵێکی یەکجار بەرچاویان هەبووە لە تەفسیری قورئانی پیرۆز. دۆ لەبەرەوەی ئەوان شاهیدی نازلبوونی وەحی بووینە، بە عەمەلی بینیتیان کە پێغەمبەری خوا صلی اللە تعالی علیه وسلم چۆن چۆنی تەعامولی لەگەڵ دەقەکانی قورئان و لەگەڵ خطاباتی قورئان کردووە. طبعا کەواتە طبقەی یەکەم بە دەرەجە یەک وەکو دەرەجە وەکو جەماعەت وەکو مەجموعە صحابەکانی پێغەمبەری خوا دێن صلی اللە علیه وسلم، کە دوایە باس لە مميزاتی تفسیر صحابە ئەکەین، چۆن تفسیریان کردووە، فەهمیان لە بۆ قورئان چۆن بووە، چۆن چۆنی تەعامولیان لەگەڵ کەلامی خوای پەروەردگار کردووە جل جلاله. چینی دووەم و طبقەی دووەم کە دێن تابعینن، بە معنە ئەوانەی کە لە دوای صحابەکانی پێغەمبەری خوا هاتوون صلی الله تعالی علیه وسلم، یعنی ئەوانەی کە پێغەمبەریان نەبینووە دوای کە باسیانەکەن و تعریفیانەکەین، بەڵام بە خزمەت صحابەکانی پێغەمبەری خوا گەیشتون صلی الله تعالی علیه وسلم. طبعا ئەوانە لەو طبقەی یعنی ئەوانەی کە طلبەی صحابەی پێغەمبەری خوا بوونە صلی الله علیه وسلم، لەوانە مجاهید و سعیدی کوڕی جوبەیر و عکریمە و ضحاک و ئینشاءاللە کە دوای دێن باسیانەکەین. طبعا هەر لەو طبقەیە حەسەنی بەصری و عەتائی کوڕی ئەبی ڕەباح و عەتائی کوڕی ئەبی موسلیم و ئەبی العالیە و محەممەدی کوڕی کەعبی قوڕەضی و عەتیەی قەتادە و عەتیە و زەیدی کوڕی ئەسلەم و تاوسی یەمانی و بگرە بە دەیان و بە سەدان زانا و دانای دیکە کە گرینگیان بە تەفسیری قورئانی پیرۆز داوە، کە بە تەبەقەیەکی ڕاقی بەڕاستی ناقلی ئەمینی تەفسیری پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە صحابەکان و تەفسیری صحابەکان و تێگەیشتنیان لە بۆ دەقەکانی قورئانی پیرۆز دادەندرێت. طبعا ئەم طبقەیە طبقەیەکی یەکجار گرنگە، چونکە ئێمە لە صحابەکانی پێغەمبەری خوا صلی الله تعالی علیه وسلم کاتێک کە هاتینە. ممکنە سەحابەکانی پێغەمبەری خوا پەرت و بڵاو بووبن، ممکنە سەحابەکانی پێغەمبەری خوا بەشێکی زۆریان خەریکی جیهاد و و هەروەها جەنگ بووبن، بەڵام ئەو علەمای تابعین بە تایبەتی ئەو زانانەی کە ناوم بردن کە ئیشیان تەرکیزیان زیاتر لەسەر قورئان و لەسەر تەفسیری قورئان بووە، فەزڵێکی گەلەک زۆریان هەیە بەڕاستی لە مەسائلی تەفسیرە. لۆیە ناسینی ئەو تەبەقەیە حتا دواتریش یان ئەوانەی کە دەیانەوەی لە تەفسیری قورئان شارەزا بن زەرورە دراسەی حیاتی وانە بکرێ بزانی چۆن چۆنی ئەوانە تەفسیریان لە بۆ مە نەقل کردە عەقڵیەتیان چۆن بووە مەنهەجیەتیان چۆن بووە چۆن تەعامولیان لەگەڵ وشە کردووە چۆن لە لیسانی عەڕەبی موبین گەیشتوون چۆن لە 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 لەو عیلمانەی کە مەڕبووتن بە قورئانی پیرۆز لە مەسائیلی ئەسبابی نزول و تەناسوب و لە مەسائیلی مەکی و مەدەنی و لە مەسائیلی ناسخ و مەنسوخ و لە مەسائیلی عام و موتڵەق و موقەیەد و ئەو بابەتانەی کە پەیوەندی بە علومی قورئانەوە هەیە چۆن چۆنی ئەوانە تێیدا شارەزا بوون تەعامولیان چۆن کردووە. چینی سێمین طبقەی سێمین کە لە دوای ئەو بەڕێزانە دێ لە دوای تابعە یعنی یان ئەتوانێت برێن تابعین بەڵام طلبەی طبقەی دووەمن یعنی کە طلبەی تابعیە وچی ڕەبیعی کوڕی ئەنەس و عەبدوڕەحمانی کوڕی زەیدی کوڕی ئەسلەم و ئەبوو ساڵح الکەلبی و هاوشێوەی ئەوانە. ئەوانە طبعا بە طبقەی سێم دادەندرێن لە خزمەتکردنی قورئانی پیرۆز و منهجی وەک باسم کرد منهجی تابعیە منهجێکی زۆر فەریدە و ئەوانەی کە تەڵەبەی وانیش بووینە بە هەمان شێوە متەسیر بووینە بە منهجی ئەو سەحابە بەڕێزانەی کە بە پێی ئەوەی کە لە زەمەنە لەوان نزیک بوون و لە هەڵسوکەوتە هێشتا گۆڕانکاری گەورە لە عالەمی ئیسلامی ڕوونەداینە تقریبا طبیعەت و ڕێتمی ژیان هەمان بۆنی پێغەمبەری خوای لێدە صلی الله تعالی علیه وسلم. طبعا دەڵێ دوو طبقەی ئەخیر یعنی طبقەی تابعین و طبقەی سێمینیان کە تقریبا یعنی هەر لە تابعیە حسێ بکرن ئەوانیش پێیانە گوترێ قودەما المفسرین ئەوانە طبقەی دووەم و سێم پێیانە گوترێ قودەما المفسرین بەواتە مفسیرە کۆنەکان. جا و جارێ دێنە سە طبقەی چوارەم، طبقەی چوارەم کە ئەوائیلن یاخود سەرەتای یەکەمەکانی ئەوانن کە تەلیفیان کردووە، کتێبیان نووسیوە دەربارەی علمی تەفسیر. چونکە لە سەردەمی سەحابە بابەتەکە بە تەناقول بووە، تو لۆیە تەماشا ئەکەی ئارائی سەحابە زیاتر یەکەم علم بەخۆی کە بابەتەکە کۆ کراوەتەوە علمی حەدیث بووە. لە عیلمی حەدیثیشا ئارائی عولەمائی صەحابە و تابعینیش وەکو حەدیث تەقریبا وەکو ئەثەر تەعامولی لەگەڵ ئەکرا، بابەتەکانیان نەقل کراینە و ئەوەی کە بارەی دەربارەی تەفسیر بووە، چونکە هێشتا تەفسیر وەکو تەئلیف وەکو تەدوین تەدوین نەکراوە. لە تەبەقەی چوارەمینە دەست ئەکرێ بە نووسینی کتێبی تایبەت بە عیلمی تەفسیرە، ئەوانەش وچی سوفیانی کوڕی عویەینە، وەکیعی کوڕی جەراح، شوعبەی کوڕی حەجاج، عەبدوڵڵای عەبدی کوڕی حومەید، ئەو تەبەقە و لەو تەبەقەش بە هەمان شێوە ئیبن ماجە، ئیبن جەریری تەبەری، ئەمانە یەعنی بە ئەوائیلی موئەلیفینی تەفسیر دادەندرێن، بە تایبەتی ئیبن جەریری تەبەری کە دوایە باسی ئەکەین خۆی ئیبن ماجەش پێشیوی هەیە مەتەلەن تەفسیرەکەی بە کامڵی نووسیوە بەڵام لە پێشەوی بابەتەکە بە مقتەتەفات نووسرایە مەسەلەن تو ئێستا گەر بڕۆی تەماشای ئەوەی کە ئێستا لە بۆ مەجەمع کرایە لە تەفسیری مجاهید و تەفسیری مقاتلی کوڕی سولەیمان و سعیدی کوڕی جوبەیر و ئەوانە کە تابعینە تەماشاکەی لە مقتەتەفاتی قورئانە قسەیان هەیە مەسەلەن لەسەر ئەو کەلیمات ئەوانەی کە غامزن ئەو وشانەی کە پێویستی بە تەفسیر نەبووە لەوێوە بابەتەکان بەس تەنها کەلیماتە ئەبینی یعنی تەفسیری قورئان وەکو تەفسیری وشە بە وشە کەلیمە بە کەلیمە ئاڕای خۆیان دەربڕیبی بابەتەکە دەست ناکەی غەیری طبقەی چوارەم نەبی لە طبقەی چوارەمینە تەماشا ئەکەی ئەو منهجیەت یان منهجی ئەو طبقەی ئەقوالی صحابەیان نەقل کردیە ئەقوالی تابعین بە شکلی یعنی لەسەر شکلی ئەحادیث طبعا دەرێ عن فلان ها بە منهجیەتی حەدیثدا ڕۆیشتینە بەڵام باسی ئارائی خاصی خۆیان نەکردێ ما عەدای ئیبن جەریری طەبەری نەبی کە لە هەندێک جارە تەرجیحی هەندێک ڕەئی ئەکا لەسەر هەندێکە و جەمعیان لە بەینی ئەکا. طبعا کە ئەوە کۆتایی دێ ئەو طەبەقەیە ئەو جارە طەبەقەی متەئەخیرین دەست پێ دەکا وەکو ئاماژەمان پێ کرد. طەبەقەی پێنجەم دێ لە موفەسیرینە ئەوانەی کە. نەقلی ئەحادیثیان کردی حەدیسەکانی پێغەمبەریان صلی الله علیه وسلم یاخود ئەقوالی تابعین و صحابە و ئەوانەیان نەقل کردیە بەس بەبێ سەنەد. یعنی پێش ئێستا مەتەلەن تەماشا ئەکەیت ئەگەر بچیە سەر تەفسیرەکەی طبری یاخود سەر پێشی طبریش تەماشا ئەکەی کاتەچی کە دەیانەوێ قەولەکی نەقل بکەن بە سەنەدەوە نەقلی ئەکەن مثلا عن فلان عن فلان عن فلان عن فلان هەنجی قەولەکەی باسەکەن بەڵام لە طبقەی پێنجەمە ئەو جارێ دێ بە بێ سەنەد بابەتەکان نەقل ئەکەن. لێرە سیوطی ڕەحمەتی خوای پەروەردگار لێبی لەفتەیەکی جوانی هەیە و ئینتیباهێکی جوانی هەیە لۆ ئەو کەسانەی کە گرنگی بە تەفسیر ئەدەن ئەڵێ فدخل من هنا الدخیل والتبس الصحیح بالعلیل ئەڵێ لەو طبقەی پێنجەمینە زۆر شتی ناتەفسیر هاتە ناو تەفسیر و هەروەها مەسئەلەی زۆر شتی صحیح و شتی مەتەلەن عەلیل لەبەرەوەی سەنەد نەما یعنی کابرا دەبینی قەولەکی دینی بەس ئایا ئەو قەولە کە سەنەدی نەبوو کو بتوانم ئەو بابەتە بابەتێکی صحیحە یان صحیح زۆرێک لە بابەتی مواضعی غەیری مثلا تەماشاکە تەفسیر یان هەندێک ئەقوالی شاز هەندێک ئەقوالی غەریب هاتنە ناو دنیای تەفسیر تێدا وەکەوەی دەڵێ باری تەفسیر قوڕس کرا. باری تەفسیر یەکجاری قوڕس کرا لۆ لەبەر ئەوەی کۆمەڵە خەڵکێک هاتن مومکینە ئەوەندە عالم نەبوو بنە شتەکەی گوێ لێ و بەبێ ئەوەی کەوا تەمیزی بابەتەکەی بکا بەبێ ئەوەی لە سەرەد و بێژنگی بدا مەوزوعەکە وەکو خۆی نەهات یاخود ئەوەی کە پەیوەندی بە تەفسیرەوە نییە هینایان لەگەڵ تەفسیرە ڕەبتیان کرد بەڵام تەماشاکەی کۆمەڵێک لە مەسائلی ناسیخ و منسوخ کە لەگەڵ سیاقاتی قورئان ناگونجێن و هەروە کۆمەڵێک مەوضوع کە لە چیڕۆک و قەسەسا هاتیە هاتیتە ناو کۆمەڵێک بابەتی ئیسرائیلیات دێتە ناو تەفسیر هەندێک تەفسیرا تەماشاکەی شتی وەندە غەریب بی تێدا ئەسڵەن ولا ئەبەدەن لەگەڵ مەقامی تەفسیرا ناگونجێ یعنی هەندێک مەوضوع باس کراینە ئەسڵەن ولا ئەبەدەن نەک هی تەفسیر نە هی کتێبەکانی دیکەش نیە لەگەڵی باس بکرێ. لێرە لەبەر چ بوو؟ بەڕاستی ئەو مەنهەجیەتەی کەوا تەبەقەی یەکەم و دووەم و سێیەم هەیان بوو لەگەڵ تەبەقەی چوارەمە، تەبەقەی پێنجەم ئەو مەنهەجەتەیان تێپەڕاند و مەوزوعەکە هاتنە سەر شێوازێکی دیکەی تەعامول کردن لەگەڵ حەدیس، بۆیە تەماشا ئەکەیت لێرە ئیشکالاتێکی زۆر لە بۆ تەفسیر دروست دەبی، هەر لەبەر هەندێشە کە نەقل کرایە لە بۆ لە ئیمامی ئەحمەد کە دەڵێ سێ شت ثلاثة لا اصل لها، سێ شت ئەسڵیان نییە، مەغازی و مەلاحیم و ئەحادیثی تەفسیر، یەعنی ئەوەی کە شەڕ و ئەوانەی کە نەقلی غەزەواتی سەحابە و ئەوانە ئەکەن و شەڕ و پێکدادانەکان، مەلحەمە و داستانەکان و لەگەڵ ئەو حەدیسانەی کە لە تەفسیرا بوونیان هەیە. ئەوە نەقلیش بووە، نەقل کرا لە ئیمامی شافعی ڕەحمەتی خوای پەروەردگاری لێ بی، دەڵێ ئەوەی کەوا أن الثابت من الأحاديث المروية عن ابن عباس مئة حديث فقط. دەرێ ئەو حەدیسانەی کە لە ئیبن عەباس ریوایەت کرانە تەنها سەد حەدیسە، کەواتە ئەو تەفسیرە کە داندرا التنویر المقیاس فی تفسیر ابن عباس یعنی تەماشا ئەکەی دەچی تەماشا ئەکەی ئەو کۆمەڵە شتێکی تێدایە ئەو شتانە لایقی ئەقوالەکانی ئیبن عەباس نین. لێ بەڕاستی ئەبێ ئەوەی کە دەیەوێ لە تەفسیر شارەزابی ئەمە لەبەر هەندێ ئەو ئەو محاضرەمان دیاری کرد ئەو مقدمەمان دیاری کرد هەتاوەکو ئەوەی کە اهتمام بە تەفسیرەدا بزانی گۆڕانکاریەکان لە چەند دەرێ لە چەند دەرێ دروست بوون یعنی ئەتوە تاوەکو تقریبا تەفسیری طبری دواتریش مثلا لە پاشی لە پاشی وان ئەبێ زۆر زۆری ئاگاداربی لە نەقلکردن چونکە ئەو ئەو بابەتانێک کە لە نێو تەفسیر نەقل کراینە کۆمەڵێک شتی تێدایە پەیوەندی بە تەفسیر و هەروە پەیوەندی بە حەضارەت و بە شارستانیەت و بە ڕوحیەتی ئیسلامەتیوە نییە نەک مەسئەلەی تەفسیری قورئان و یاخود کەلامی خوای پەروەردگار. طبقەی شەشەم دەست پێکا ئەوانەی کە لە طبقەی شەشەمە تەماشا ئەکەی تقریبا هەر طبقەی کۆتاییشە گۆڕانکاریەکی یەکجار زۆر گەورە لە تەفسیر دێتە ئاراوە. دنیای تەفسیر بە نەوعێکی دیکە دەگۆڕێت تێیدا تەقریبەن تەخەسوسات لە تەفسیر پەیدا ئەبی ئەوانەی کەوا لە تەفسیریان نووسی لە تەبەقەی شەشەم لە علومی جۆراوجۆر لە دوای ئەوەی کە عیلمەکان هەموویان کامڵ بوون تەمەن تەقریبەن ئەمە دەگەینە سەروی بدایەتی سەدەی چوارەم و سەدەی پێنجەم و ئەو بابەتانە تەماشاکەی عیلمەکان لە دایک ئەبن عیلمی بەلاغە لە دایک ئەبی عیلمی نەحو لە دایک ئەبی عیلمی سەرف لە دایک ئەبی عیلمی مەنتق لە دایک ئەبی فەلسەفەی ئیسلامی لە دایک ئەبی و لە هەماکاتدا فقه لە دایک ئەبی سیاسەی شەرعی لە دایک ئەو عیلمانە کە لە دایک ئەبن فقه لەو لای جودا ئەبیت و تاوەکو ئێستامە عیلمەکان هەمویان لە چ هاتن هەمویان پێش ئێستا لە نێو تەفسیرا بوون دواتر تەماشا ئەکەیت لە تەفسیرا فقه جیا کرایەوە. کتێبی فیقهی سەربەخۆ نووسران، دواتر تەفسیر جیا کرایەوە، تەفسیر سەربەخۆ نووسرا، دواتر تەماشا ئەکەی کتێبەکانی لۆغە جودا کرانەوە، لە نەحو شت نووسرا، لە بەلاغە نووسرا، لە عیلمە جیاوازەکان نووسرا، هەتاوەکو یانی کابرایەکی وچی ئیبن نەدیمی لە کتێبی فەهرستە باسەکە ئەڵێ موسڵمانان تقریبا نزیکەی 300 عیلم هەیە کە خۆی یعنی تقریبا لە 300 پێم وابێ لە سەدەی چوارەمی هیجریە ئەو کات باسەکە دەرێ موسڵمانان لە 300 عیلم شتیان نووسیە. 300 عیلم، 300 عیلمی جیاواز. ئەو هەموو عیلمانە تەئسیراتی ڕاستەوخۆیان بەسەر موفەسیرینان هەبوو لۆ خاتری ئەوەی تەفسیری موفەسیری وا لە دایک بێ هەریەکەیان لە تەخەسوس و لە بابەتەکی هەر کەسێک بە حەسەب تەخەسوسی خۆی بنووسی. مەتەلەن تەماشاکە کابرای نەحوی مەباحیثی نەحوی بەسەر قورئانێدا بەسەر تەفسیرەکە قورئانەکەی خۆیدا زاڵ بوو وچی زەجاج و واحیدی و ئەبی حەیان و ئەبو حەیان و ئەوانە تەماشاکەی کاتێک کە تەفسیرەکەیان ئەکەی و زیاتر تەفسیرەکەیان بە تەفسیرێکی لۆغەوی مەشهورە مەسەلەن تماشای تەفسیرەکەی زەمەخشەری کە بە تەفسیرێکی بەلاغی و بەیانی مەشهورە و لە هەمان کاتدا کابرای ئەدەبی تەفسیری بەلاغی و چی زەمەخشەری وەک باسم کرد زیاتر مەوزوعی بەیانی و بەلاغی و مەسئلەی تەفاصیل تەفسیل و ئیطناب و ئیجاز و مەسئلەی نوکەتی بەلاغی و لەبەر چ مەتەلەن خوای پەروەردگار جل جلاله بە شێوازی مەتەلەن بەو شێوازانە قورئانەکەی کۆتایی پێهینا لە مەسەلەی سەجع و لە مەسەلەی تەوریە و لە مەسەلەی لەف و نەشری مشەوەش ئەو مەوزوعانەی کە پەیوەندیان بە عیلمی بەدیع و معان و بەیانەوە هەیە مەوزوعەکە کابرای بەلاغی لەبەرەوەی بەلاغیەت بەسەر مێشکیدا زاڵ بووە کە خوێندنەوەی لە بۆ قورئانێک کردیە عین ئەو عیلمەی کە لە پاشخانەی فکری ئەو کابرای بوونی هەبوو لە موفەسیرەکەی تێیدا ڕەنجی داوەتەوە لەسەر تەفسیرەکەی. و لە هەمان کاتدا مەتەلەن کابرای موتەکەلیم تەماشاکەی کابرا لەبەروی زۆر مەشغوڵ بووە بە فەلسەفەی مەوضوعەکانی عیلمەکەی پاشخانی فکری و مەعریفی ئەو کابرای جانبێکی فەلسەفی و هەروە جانبێکی فکری و مناقەشات و مناظرات و ئەو بابەتانە بووە ڕاستەوخۆ کاردانەوەی هەبووە لەسەر نووسینی تەفسیر مەتەلەن ئێستا گەر بێت و تەفسیری ڕازی بە نموونە وەربگرین کە یەکێکە لە تەفسیرە هەرە چاکەکانی نێو مەکتەبەی ئیسلامی بەڕاستی یعنی تەماشاکەی جاران مەلاکان دەیانگوت هەموو شتێکی تێدا بەس تەنها تەفسیری تێدا نییە. لۆ لەبەری بابەتەکە بابەتی بەڕاستی مەوزوعەکە ئەوەندە بە تەفاسیل چوویتە ناو تەفاسیری قورئانی پیرۆز و چوویتە ناو بابەت و مەباحیثەکانی قورئانی پیرۆز ئەو کەسەی کە هەر کەسێک بەدوایدا بگەڕێ ئەتوانی بەشی خۆی شتی لێ هەڵێنجی بە تایبەتی مەتەلەن بتەماشاکە ئایەتێکی دینی لەو ئایەتەی کۆمەڵێک بابەت دەرێ مەتەلەن ئەو مەوزوعە لەو ئایەتانە ئەوەندە مەسائیلانە ئەو مەسائیلانە هەموو یەکێک لە دوو یەک دیکە ڕێزەکە لۆ خاتری ئەوەی بتانی ئیشباعی کابرای بکە کابرای تێر بکە لە ڕووی فکریەوە لە ڕووی ئەو بابەتانی کە بەسەر مێشکی ئینسانی دادێن ئەو پرسیارانەی کە بەسەر مێشکی ئەو سەردەمەش دادێن کەچی تقریبا نزیکەی 900 ساڵ بەسەر ژیانی ئەو کابرای تێپەڕیە 900 ساڵ بەسەر نووسینە و تەفسیری تێپەڕیە سبحان الله دەرێ ئێستا ئەو پرسیارانەی کە ئێستا گەنجی مە خەڵکی مە لە ڕووی ئیلحاد لە ڕووی فکرە لە ڕووی وروژان کۆمەڵێک بابەت لەسەر قورئان لەسەر تەفسیری قورئان ئەیکا ئەو کابرایە هینایەتی کە وەختێکی ئینشاءاللە بە تایبەتی باسی تەفسیرەکەی ڕازی ئەکەین و باسی مەنهەجیەتی ئەکەین و باسی شێوازی ئیستیفادە کردنیشی لەو تەفسیرە ئەکەین یان مەتەلەن تەماشاکەی جەماعەتی سوفیە تەفسیرێکی تایبەتی خۆیان هەبوو کە مەسەلەی تەفسیری ئیشاریە کە ئەوەش یەکێکە لە جۆرەکانی تەفسیر کە دواتر باسی ئەکەین ئەوانیش بەسەر تەفسیرە مەتەلەن ئەویان بە مەنهەجیەتیان بەسەردا زاڵ بوو شتێکیان نووسی وچی ئیبن عەرەبی وچی عەبدولڕەزاق کاشانی لە تەفسیرەکەی خۆیانە بە هەمان شێوە شتیان نووسیوە کابرا ئیخباری مەتەلەن تەماشا ئەکە و کەسێک کە حەزی لە چیڕۆک و هەواڵ و قەسەس و ئەو بابەتانە بووە تەماشا ئەکەی بە ئەویش بە هەمان شێوە بابەتەکەیان بەسەردا زاڵە وچێتە عەلەبی لە تەفسیرەکەی خۆیە و لە هەمان کاتدا مەتەلەن خازن و ئەو مەوزوعانەی کە جانبی عیلمی بەسەردا زاڵە تەماشێک بڕۆ تەفسیری جەوهەری بخوێنەوە کۆمەڵێک بابەتی عیلمی باسەکە یاخود کابرای فەقیه تەماشا ئەکەی لەبەروی کابرایەکی فەقیه بووە کۆمەڵێک بابەتی فیقهی کۆمەڵێک مەوزوعی فیقهی دینی باسەکا تاوتوێ ئەکا مەوزوعەکان لەبەر یەکدیکە هەڵەوروشێنی تەماشا ئەکەی مەوزوعی فیقهی بەسەردا زاڵە تەفسیرەکەی حەتا بە تەفسیری فیقه مەشهور مەسەلەن تەفسیری چووشی تەفسیری طبری قورطوبی تەماشا ئەکەی تەفسیری قورطوبی یعنی یەکێکە لەو تەفسیرانەی کە کاتێکی کە ئایەتێکی دینی محاوەلە کە کۆمەڵێک بابەتی فیقهی کۆمەڵێک مەسائیلی فیقهی خلافاتی زانایانی فقه لەسەر ئەو بابەتەی و ئەو شتێک کە وەکو فقه لەسەر ئەو بابەتەی وەرەگیرێت چییە لەوێ دەیهینی بەڕاستی هەندێک بابەت هەیە قورتوبی هینایەتی خوای گەورە جزای خێری بدات و ئەسڵەن وەلا بەدەل لە کتێبە فقهیەکان دیکە دەستمان ناکەون بەڕاستی کاتێک کە دەچینە خزمەتی مەوزوعێکە شتێکمان ئەداتێ کە بەڕاستی ئیستغناتەکە لۆ خاتری ئەوەی لە کتێبە فقهیەکان بەڵام دەبێ کابرای ئاگادار بی مەوزوعی فقهی لە تەفسیر لە تەفسیرا وەرناگیرێ ئەبێ محاولە بکەی بزانێ زانایانی فقه بە هەمان شێوە کو تەعامولیان لەگەڵ ئەو مەوزوعە فقهیانە باس کردە کە ان شاء الله هەریەکەیان لەو تەفسیرانە و بە شێوازێکی تایبەت باس لە مەنهەجیەت و هەروەها باس لە شێوازی تەعامول کردنیان لەگەڵ باسەکەین پشت بە رب العالمین لە بۆ ئێوەی باسەکەین و لە هەمان کاتدا هەندێک لە زانایان هەرستان تەفسیریان نووسی کۆمەڵێک بابەتیان لەگەڵ یەکدیکە تێکەڵاو کرد. مەسەلەن نەک تەنها لە سەر مەسەلەن وچی بابەتەکانی دیکە لە تەفسیرێکی بەلاغی یان لە تەفسیرێکی فەلسەفی یان لە تەفسیرێکی بەیانی لە تەفسیرێکی عەقائیدی جەدەلی کەلامی مەسەلەن خۆی ببینیتەوە، بەڵکو هەرستان چەند شتێکیان تێکەڵاو کرد، بابەتەکانیان لێکدان، یعنی مەوزوعەکە کۆمەڵێک بابەتە لەگەڵ یەکی دیکە تێکەڵاو کرایە. یەک لەوانە مەسەلەن تەفسیری ڕوح المعان هی ئالوسی، ڕوح المعانی، خوای پەروەردگار جەزای بدات و کە مامۆستای بەڕێزمان دکتۆر محسن عبدالحمید لە شەش موجەلەدا تەوضیحی کردێ و هەروە تەلخیصی کردێ بەسەر ناو شتێک کە پەیوەندی بە مەعنای قورئانەوە هەیە هەڵی لێنجا ینی استنباطی کردیوە و هەروە لێی هێناوەتە دەرێ لۆ خاترەوەی کابرای باحث لە بە تەنها لە مەعنای قورئانیە ئەگەر بێت و وەختی نەبوو هەروەها کاتی نەبوو یاخود مەسەلەن مستەوای عیلمی ئەوەندە نەبوو کە بتوانیت لە نێو ئەو بەحرە پڕ لە دڕ و مەرجان و یاقوتەی ئالوسیا شت وەربگری ئەو هینایتی بابەتەکانی لە بۆ تایبەت کردینە و هەروە ئاسانکاری لۆ کردێ کورد ڕێگاکەی لە بۆ کورت کردیتەوە. مەسەلەن یەک لەوانە تەفسیری ڕوح البیان بە هەمان شێوە ئەویش کۆمەڵێک بابەت و کۆمەڵێک مەوزوعی تێدایە کە ئەو مەوزوع و بابەتانە کۆمەڵە مەوزوع و بابەتێکن کە بەڕاستی ئیستیفادەی لێ دەکرێ. بەڵام تەنها لە یەک ڕووی نا، بەڵکو لە ڕووی جیاواز و مەوزوعەکان تێکەڵاو کراینە، لە هەمانکاتدا تەفسیری نەیسابوریش تەفسیری نەیسابوریش یەکێکە لەو تەفسیرانەی کە بابەتی جۆراوجۆری تێدانە بە یەک تەفسیر لەسەر مەدرەسەیەکی لە مەدرەسەکانی عیلم هەڵناگیرێت. طبعا ئەوانە دیارترینی چین و طبقەکانی تەفسیری ئەهلی سوننەن لە بۆ قورئانی پیرۆزە، یەعنی ئەگەر بێت و ئینسان بیەوێت جەمعی ئەو طەبەقاتانە بکات، جا هەر یەکێک لە لەو طەبەقاتانە بە دەیان و بە سەدان و بە هەزاران زانای تێدان و مەسەلەن ئێستا ئیمام سیوطی ڕەحمەتی خوای پەروەردگار لێ بێ کتێبێکی هەیە بە ناوی طبقات المفسرین کە تێیدا ناوی چەندان زانای هێناوە و تەماشاکەی گەر بێت و بتەوێ لۆ خاتری ئەوەی لەو تەبەقاتانە شارەزا ببی دەبی ئەتوو بچی خزمەت ئەو کتێبانەی کە لە مەنهەجیەتی تەفسیر و شێوازی موفەسیرین نووسراون کە الحمدللە ئێستا کتێبەکان زۆرن و زۆرێک لە زانایان لەو بابەتەی شتیان نووسیە کە ئینسان ئەتوانی ئیستیفادەیان لێ بکات. جا لەوانەیە کابرا بپرسی برێ باشە مامۆستا مانا دەکرا مەتەلەن ئەنگۆ ئەو مەوزوع و بابەتەی هەر یەکێک لەگەڵ تەفسیری خۆی مەوزوعەکەت باس بکردبایە یاخود لەگەڵ مەدرەسەی تایبەتی خۆی کە دواتر دێن باس کرابا. بەخۆی عەزیزانم ئەمە هەدەف لەو بەرنامەیە زیاتر ئەوەیە خوێنەری کورد ئاشنا بکەین بە کورتترین ڕێگا بەو شێوازە بەو شێوازە و بەو زانا و هەروە بەو ڕێگانەی کە تەفسیری پێدا گوزەر بووە. بۆیە بەڕاستی ناسینی تەبەقات وەک باسم کرد لە بیدایەتیشەوە یارمەتیدەری تەڵەبەیە لۆ خاتری ئەوەی ئەو تەڵەبەیە بتوانی ئیستیفادە بکا لە شێوازی تەعامول کردن لەگەڵ ئەو تەفسیرانەی کە لە نێو مەکتەبەی ئێمە بوونیان هەیە. تەبعەن زۆر جاری وا هەیە ئینسان بەڕاستی بینی کابرا یان خەتیب یان تەماشا ئەکەی واعیز یان تەماشا ئەکەی کابرا داعیە لەسەر تەلەفیزیۆنێ تەماشا ئەکەی تەفسیری چی قورئانی دینی چیڕۆکەکی دینی لەگەڵ ڕەبت کردیە بەبێ ئەوەی ئاگادار بی ئایا هەر شتێک کە لە ناو کتێبا هەبوو بە تایبەتی ئەگەر بێت و لە تەفسیرا بوو جێگای ئیعتیمادە؟ نەخێر جێگای ئیعتیماد نییە چونکە ئەگەر بێت و ئەتوو بە مەنهەجیەتی موفەسیرین شارەزا بووی بە طبقاتی موفەسیرین شارەزا بووی دەزانی بەوەی کەوا لە طبقاتی پێنجەم کۆمەڵێک ئیشکالێک دروست بوو حتا علەمای ئومەتی ئیسلامی مثلا ئیشکالیان لەگەڵ ئەو بابەتەی هەیە قسەیان دەربارەی ئەو بابەتەی کردیە مەوزوعیان لەسەر ئەو بابەتەی نووسیە وەک باسمان کرد لو کابرایەکی ئیمام ئەحمەد ڕەحمەتی خوای پەروەردگار لێ بێ ئاگاداری ئینسانی ئەکاتەوە بەوەی کەوا ئەو تەفسیران ئەو حەدیسانەی کە دەربارەی تەفسیرا بوونات یعنی حتا وەکو مەتەلەن ئەو تەفسیرانی کە دەربارەی حەدیث هاتێ دەبی ئینسان خۆی لێ پارێزی مەتەلەن ئێستا چۆن باسەکەن کە ئەڵێن ئەم لە تەفسیری بەیضاویە هەموو ئەو بابەتانەی کە هینایتی مەتەلەن لە فەضلی لە فەضلی سوەرە بە حەدیسەکان حەدیسی ضعیفن یعنی بابەتەکە لێرە ئەبێ ئەتو ئاگادار بی چونکە گەر ئەتو ئەگەر لە مەسەلەی طبق طبقاتی محدثینی شارەزا بووی دەزانی پاشی طبقاتی پێنجەم ئەبێ زۆر زۆر لە طبقاتی پێنجەم ڕا ئەبێ ئی ئاگادار بی علەما انتباهیان دایتەت و ئاگاداریان دایتەت و لەوەی کەوا تەعامولت لەگەڵ ئەو جۆرە حەدیسانە بە تایبەتی لە مەسەلەی مەعناوە هیچ مەسەلەن مەعناکە پەیوەندی بە لوغەوە هەیە بەڵام ئەو ئەثەرانەی کە نەقل کراینە ئەو حەدیسانەی کە نەقل دەکرێن ئەو خەبەرانەی کە نەقل دەکرێن ئەو چیڕۆکانەی کەوا لە نێو ئەو کتێبانەدا هەیە ئەبێ بە وردی تەعامولیان لەگەڵ بکەی ئەبێ ئیخضاعیان بکەی بیانیخیە ژێر زەڕەبینی زانایانی ئەهلی حەدیث لۆ خاتری ئەوەی ئەتوو. بتوانی بە سەلامەتی لێ دەربچی، شتێکی پاڵ نەدەی پاش پاڵ پێغەمبەری خوا صلی اللە تعالی علیە وسلم و شتێکی پاڵ نەدەیە لای صحابەکانی پێغەمبەری خوا صلی اللە تعالی علیە وسلم لە مەسائیلی حەدیثا بتوانی ئیستنباطێکی هەڵە بکەی و لە هەمان کاتدا جیلێکیش لەسەر هەڵە پەروەردە بکەی. ئەمن زۆر جاری وایە مەتەلەن لەو بابەتەی لەبەرئەوەی برایان شارەزا نەبووینە لە شێوازی تەعامول کردن لەگەر ئەو جۆرە لە طەبەقاتی موحەدیثینە تووشی غەڵەتی زۆر گەورە بوو. مەتەلەن ئێستا یەک لەو بابەتانە کە یەک لەو برا بەڕێزانەمان کە کابرایەکی متمەکینیشە لە ڕووی عیلمیەوە، مەلایەکی زۆر زۆر چاکە، مفەکرێکی گەورەشە، بەڵام یعنی ئیستدلالی بەوەیە کرد بەوەی کە ئەحادیسی فەضائیلی سوەر هەر هەموویان ضعیفن. بزانە حکمێکی کولی لەسەر چ دەدا؟ لەسەر بابەتێکی جزئی کە لە تەفسیرا مەتەلەن کە کابرایەکی وچی بەیضاوی خۆی باسی ئەوەیە کە مەتەلەن ئەو حەدیسانەی کە هینایەتی حەدیسەکانی هەموو ضعیفن لەبەر مەسائیلی تەرویجدان بە ئایەتەکانی قورئان حەدیسەکانی هیناینە. بابەتەکە لێرە ئەبێ ئینسانی ئاگادار بی، لەبەرئەوەی کابرا ئاگادار نییە لە مەنهەجیەتی موفەسیرین تووشی ئەو حاڵەتەیە بی حوکمەکی دەکا دەرێ مادام ئەو تەفسیرە لێرە هاتبی ئەو موفەسیرە حەدیسەکان برێ هەموو حەدیسەکانە ضعیفن کەواتە لە باقی تەفسیرەکانی دیکەش ئەگەر بێت و حەدیسەک هات لە مەسائیلی فەضائیلی سوەرە ئەوە ضعیفە و هەروە عەمەلی پێ ناکرێ و هەروە دەبێ ئینسان خۆی لێ بپارێزی. لۆیە بەڕاستی ئەگەر ئینسان شارەزا بوو تووشی ئەو غەڵەتانە نابی، تووشی ئەو جۆرە حوکمانە نابی. ئەتوو ئەگەر بێت و بگەڕێیتەوە سەر سەردەمی مەتەلەن تەفسیرە گەورەکان، ئێستا مەتەلەن تەفسیری عەبدولڕەزاقی سەنعانی، تەفسیری مەتەلەن کە ئێستا جەمع کرایە و هەروەها تەفسیری تابعین لە موجاهید کە الحمدلله ئێستا لە دوو مجلەدا جەمع کرایە، تەفسیری موقاتیلی کوڕی سولەیمان و تەفسیری تەبەری کە یەکەمین تەفسیرە وەکو شاکار لەنێو تەفسیرەکانی مە بوونی هەبی، ئەوجار تەماشا ئەکەی تەعامولیان لەگەڵ ئەو دەقانەی کە هینایەتیان هەمووی سەنەدی تایبەتی خۆی هەیە، لەوانەیە شتیش زەعیفیشی تێدابی، بەڵام ئەتوو ناکرێ حوکمەکی کولی بدەی بەسەر ئەو بابەتانەی کەوا بەسەر بەسەر بابەتەکەیدا زاڵن. لۆی بەڕاستی زۆر زۆر زەڕوورە ئینسانی مثقفی ئیسلامی و هەروا بە تایبەتی ئەو کەسانەی کە دەیانەوێت لە تەفسیر شارەزا ببن ئەبێ لەو جۆرە تەبەقاتانە شارەزا ببن لە مەرحەلەی تێپەڕبوونی زانایانی موفەسیرین لە شێوازی نووسینی تەفسیرا شارەزا ببن هەتاوەکو بتوانن تەعامولێکی سەحیح و تەندروست و دروست لەگەڵ تەفسیر لەگەڵ تەفسیرەکان بکەن بە چاکی و لە حەقتا نێزیک ببن ان شاء الله بە پشتیوانی خوای پەروەردگار ئێمە لە حەڵقەکانی داهاتوو باس یەکێک لەو مەرحەلانە دەکەین کەوا تەفسیری پێدا تێپەڕیوە لە تەعامولی پێغەمبەری خوا صلی اللە تعالی علیه وسلم وەکو یەکەمین مفسری قورئان لە تەعامولی لەگەڵ قورئانی پیرۆزا شێوازی تەفسیری پێغەمبەری خوا صلی اللە تعالی علیه وسلم چەندایەتی تەفسیری پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەوجار تەفسیری صحابە مەنهەجیەتیان تەفسیری تابعین و مەنهەجیەتیان و شێوازیان چۆن تەفسیریان وەرگرتووە، هەنجی پشت بە رب العالمین دێنە سەر دروستبوونی مەدرەسەکانی تەفسیر و شێوازی تەفسیر و جۆرەکانی تەفسیر و ناساندنی کتێبەکانی تەفسیر، بمێنن بەخێر بەخوای پەروەردگارتان ئەسپێرم، والسلام علیکم ورحمە اللە وبرکاته.